مانگهشتی پەرلەمانتاران کرا ئیمزا کۆکراون ئەندامان دەربڕین لە حەز و خواستی خۆیان کردووە لە داواکاریەکانیان کردووە بە ئاسایی و یاساییان پێشکەش کردووە و بە پێی پەیڕەوی ناوخۆی پەرلەمانش جێگری سەرۆکەی پەرلەمان کە ئەندامی دەستەیە دەتوانیت لەو حالەتەدا ئەو داوایانە وەربگریتن و تەعاملێکی پەیڕەوی لەگەڵ بکەتن و ئەو ڕێکارانەی کە دیاری کراون بە پێی ئەو ڕێکارانە معامله لەگەڵ ئەو داوایانە بکەیت داوای ئەندامانی پەرلەمان هیچ پاساوەک نییە هیچ هۆیەک نییە ئەو دانیشتنە دوا بکەویت چونکە ڕاگەیەنراوە بە پێی پیرەو ڕاگەیەنراوە بە پێی ئەوەی کە ئەنجامی گوانەی لە ئارادانە ئەوە بە چی دەگەن بە چی ئەنجامێک دەگەن چ ڕێککەوتنێکی ئەو ڕێککەوتنەی سێ قوڵیە و دەبیتە چوار قوڵی پێنج قوڵی و زیاتر لایەنەکانی ترش شەریک دەبن لەو ڕێککەوتنە هەمووی لە بەرچاو دەگیرێن یعنی لایەنەکانی ترش بەرچاو دەگیرێن واو کاتە دابشکردنی ئەو پۆستانەش بابەتەکە لەو بابەتەنەی کە یەکلایی بێت پێویستە یەکلایی بکرێتەوە.